29 ساڵە چاوەڕوانی هاتنەوەی هاوسەر و ڕۆڵەکانی دەکات. چاوەڕوانی ئەو زۆری خایاند، بەڵام هەر نەهاتنەوە. حاجی مەلیحا هاوسەر و سێ برای لەگەڵ 12 ئامۆزای بەرشاڵاوی ئەنفال کەوتون. ئەو دەڵێت عێراق سەرچاوەی نەهامەتیەکانیان بووە، بۆیە نایەوێت لەگەڵ ئەو دەوڵەتەدا بژێت کە ڕۆڵە و کەسوکاری ئەویان بێسەر و شوێن کردووە. وەکو کەسوکاری شەید، وەکو کەسوکاری ئەنفال، ئێمە هەمومان ئامادەین کە دەنگ بدەین و هەموو کوردێک نەکاری ئێمە هەموو کوردێک دەنگ بدا بۆ ئەم هینە بە بوومێ کوردێکی سەربەخۆ بە خۆمان. ئەگەر ئێمە بینە ساحێب دەوڵەت خۆمان، ئیشەڵا کەس ناتوانێینمان پێ بکە. ئەوینە کوردێکی سەربەخۆ بۆ خۆمان دەوڵەت دروستەکەین. ئەوانێشی کەوا حەز بەم هینە ناکەن، ئیشەڵا شەرمەزارە بن. پێنج فەرزە لەبان بەرماڵەکە نوێژەکەم، بەڵێم خوایە جارێتر توش نەبینە وەک ئەنفالەکەمان لێ نەکرێتەوە. بینە کوردێکی سەربەخۆ و بینە ساحێب هەموو شتێ بۆ خۆمان لەژێر دەزارم نەجاتمان بێ و پێویستی بە هاوکاری هەموو لایەکە. هێرش برا بچووکی مەلیحەیە و ڕزگار بووی ئەنفالە. ئەو جگەلەوەی پێش دروستبوونی دەوڵەت داواکاریەکی هەیە، لە هەمان کاتیشدا دروستبوونی ئەو دەوڵەتە بە تاکە ڕێگا دەزانێت بۆ ساڕێژبوونی زامەکانیان. تاکە وەفایەک بۆ ئەنفال و نەوەی ئەنفال و کەسوکاری ئەنفال و شەیدەکانمان ئەوەیە بەژیانێکی تەبایی و برایەناوە بەژیانێکی زۆر جدیەوە هەوڵ بدرێت دەوڵەت دروست بکرێ. باشترین دیاری ئەمەیە، هیچ شتێک تعویزی ئەوە ناکە کە تۆ خوێنی برات باوکت کەست ببێتە ئەوەی قوارەیەک بۆ نەتەوەکەت دروست بێ بۆ هەتاهەتایە نەوە لە دوای نەوەمان بەحەسینەوە. پێشەوەی کە تەکمیلە بکری و کۆتایی بێبێ ئێمە پێمان خۆشە ڕوفاتی ئەو ئەنفالانەمان بۆ بێتەوە لە وڵات دەبێت نەکەوێتە وڵاتێکی ترەوە کە بە وڵاتی جیران ئەناسرێ. دامەزراندنی دەوڵەت وەک کەسوکاری ئەنفالکراوەکان دەڵێن زامنی مافەکانیان و دووبارە نەبوونەوەی ئەو کارەساتەیە کە بەسەریاندا هاتووە، هەر بۆیە لەو پێناوەدا لا 25 نۆ دەنگیان بۆ بەڵێ دەبێت. کەسوکاری ئەنفالکراوەکان چاوەڕوانی هەڵاتنی خۆرێکی نوێ دەکەن. ئەو خۆرەی بەوتەی خۆیان بە خوێنی ڕۆڵەکانی ئەوان ڕووناکی پێبەخشراوە. هەر ئەمەش بە پاداشت و ساڕێژبوونی زامەکانیان دەزانن. هێمندەلۆ کوردستان 24 ئۆردوگای شۆڕێش قەزای چەند چەماڵ.